وەڵا ئێمە لە هەڵەبجەوە هاتین کوڕێکی خزم پێشتر دەوری شەش حەمان لەمە پێش لای کاک دکتۆر ئەم بڕینی گەدەی کردبوو شکر زۆر باشە سا دەوری لە 170 کیلۆ هاتووەتە 69 کیلۆ کاک دکتۆرێژەتر مانگانە ئۆفەرێکی ئاسێشەمان بۆ خەڵکێ کەم دەست و نەدار و فەقیرۆمانە چەردەیە پارە ئەسەنێ بۆ خەسەخانەکە ئەومانەی نیاتر وەکو خۆی هەر بە هەدیەی کا. ماڵی ئاوێ و دەستی خۆش بێ وەڵا منیش هەر لەبەرەوە تر توانای ڕۆشتن نەمابوو فەقەراتێکی زۆرمە سەوەفانیشمە ئەژنۆکان وتیان ئەبێ خۆ زەعیف کەی بۆ ئینجا عەمەلیاتی بۆ کەین وەڵا منیش لە ڕێ ئەو کوڕی خزممانەوە هاتم بۆ لای کاک دکتۆر دوێنێ عەمەلیاتی بۆ کردم وەڵا شکر زۆر باش بوو بە نەجاح سەرکەوتوو بوو شکر ساتری ڕۆژا بۆ سەردانی کردم و خزمەتێ باشمان ئەکەن لێرا وەڵا تر بە قەرارە بەیانی دەرمان کەن ئیشەڵا. وەڵا ستافەکە هەموویان زۆر باشن خزمەتێکی باش ئەکەن هەموویان کارمەندەکان ماڵیان ئاوا بێ جێوبانی چاکی تایە شوێنەکە هەمووی پاک و تەمیسە خواردنی باشی تایە هەموو خزمەت گوزاریەکی باشی تایە وەڵا لەخوا بەزیا بێ زۆر باشن. ئێمە دەستخۆشیان لێ ئەکەین لە خێرخوازان و مەمنونیانین بۆ ئەمە خەسەخانەیان کردوەتەوە زۆر مەمنونیانین کۆمەڵێ خەڵکی فەقیر و نەدار لێرە کاریان مەیسەرە بێ زۆر باشە ئیسا یەکێک و من لە هەڵەبجەوە هاتووم هەر زۆر باشە شکور عەمەلیاتەکەی کردووم ئیسا زۆر باشم لە خوا بەزیاو بێ ماڵی ئاوا بێ. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.